الحمد لله رب العالمين والصلاة والسلام والتكريم والتعظيم على سيدنا محمد سيد الأولين والآخرين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. خوشک و برا ئیماندارم السلام علیکم و رحمة اللە و بەرەکاته. ڕۆژووانانی ئومەتی پێغەمبەری نازدار صلی اللە علیه وسلم، مانگی ڕەمەزانی پیرۆز مانگێکی پڕ خێر و بەرەکەتە، مانگی دڵخۆشکردنی فەقیر و هەژار و دار و بێنەوایانە. اسعد الناس من اسعد الناس، وتراوە کێ بەختەوەرترین خەڵکیە لە پاش حەزرەتی ڕەسولی ئەکرەم صلی اللە علیە وسلم و ئەصحابی نازاری پێغەمبەر صلی اللە علیە وسلم، ئەولیا و صالحان و خواناسان، وتراوە ئەو کەسەی بەختەوەرە خەڵکی بەختەوەرەکا، خەڵکی دڵخۆش ئەکا، هاوکاری خەڵکی ئەکات. ئەگەر ئەڕۆینە خزمەتی قورئان و سوننەتی پێغەمبەری نازدار صلی اللە علیە وسلم، صالحان و خواناسان و پیاوچاکان باس و خواسیان بۆمان دەرەکەوێت کێ بەختەوەرترین خەڵکیە، ئەوەیە کەوا ئینسان بۆ ئەوەی بەختەوەر بێ، ئەهلی سەعادەت بێ لە دنیا و لە قیامەتا خۆش بژی و خۆش گوزەران بێ، سەربەرز بێ و بە عیزەت بێ، ئەوەیە کەوا عولەما و زانایان فەرموویانە ئەم چەند خاڵ و نیشانە ئینسان وا لێ ئەکا کەوا بەختەوەرترین خەڵکی بێ، ان احسنتم احسنتم لانفسکم، هەر کاتێ تۆ چاکە بکەی، دۆستایەتی لەگەڵ خەڵکیا بکەی، هاوکاری خەڵکی بکەی، ان احسنتم احسنتم لانفسکم، ئەوە بۆ خۆتانتان کردووە، یەعنی مایەی سەعادەتی خۆتانە، بەختەوەری خۆتانە، وان اساتم فلها، ئەگەر خراپە و تاوانیش بکەن، زوڵم و ستەم بکەن، خیانەت بکەن، درۆ لەگەڵ پەیامی خوا و پێغەمبەرا بکەن صلی اللە علیە وسلم، ئەوە زەرەری نەفسی خۆتانی تایە، یەعنی خۆتان بەدبەختەکەن. خۆتان ڕسوا ئەکەن، ان احسنتم احسنتم لانفسکم، بۆیە بەختەوەرترین خەڵکی ئەو کەسانەن کەوا خەڵکی بەختەوەر ئەکەن، خەڵکی دڵخۆش ئەکەن، هل جزاء الاحسان الا الاحسان، پاداشتی چاکە و ئیحسان هەر چاکەیە لای پەروەردگار، الجزاء من جنس العمل، وەکو وتراوە بەڕاستی پاداشتی کردەوەکان لە جنسی کردەوەکانتە. ئازیزان و خۆشەویستان، پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ ئەفەرموون احب الناس الی اللە انفعهم للناس، خۆشەویسترین خەڵکی لەلای پەروەردگار یعنی بەختەوەرترین خەڵکی ئەو کەسەی کەوا بەختەوەرە بە عیزەتە ئەوەیە سوود و قازانجی بۆ خەڵکی ئەبێت، پارێزراوە بن خەڵکی لە دەست و لە زبان و لە ئەخلاقی، ئەخلاقی بەرزە و ڕەوشتی بەرزە، هەمیشە لە کاری چاکاژی ئیسفادەی بۆ موسڵمانان ئەبێ. وأحب الأعمال إلى الله سرور تدخل على مسلم أو على قلب مسلم أو على قلب مؤمن أو كما قال، گەورەترین کردەوە لە لای پەروەردگار ئەوەیە کە ئینسان سرورێک، دڵخۆشکردنێک بخاتە دڵی موسڵمانێکەوە، بە تایبەت ئەگەر ئەو موسڵمانە هەژاریش بێ، نەدار بێ، بێنەوا بێ، کەسێک بێ خەڵک بە خەڵک بەهۆی فەقیری و ژاریەوە بەڕاستی ڕێزی لێ نەگرن، تۆ دڵی خۆشکەی، ئەم دڵخۆشیەی تۆ بەڕاستی زۆر زۆر گەورە و موبارەکە لای پەروەردگار، زۆر خۆشەویستە لای پەروەردگار، ئەوە خۆشبەخت دەکات، ئەهلی سەعادەتی. یان او تکشف عنه کربە، ناڕەحەتیەک لەسەر برایەکی موسڵمانە لابەی، قەرزێکی بۆ بەیتەوە، نەخۆشە هاوکاری ئەکەی، گرفتێکی هەیە هاوکاری ئەکەی، ئەڕۆی بە دەمیەوە، ئەمە بەڕاستی ئەبێتە هۆکاری سەعادەتمەندی تۆ، وەک پێغەمبەری خوا ئەفەرموێت، او تطرد عنه جوعا، برسێتی لە برسێتی نەجاتی ئەدەی، ڕزگاری ئەکەی، بەتایبەت لەمڕۆدا ئازیزان و خۆشەویستان، کوردستانی خۆمان فەقیر و هەژارێکی زۆری تیایە، بەتایبەت چینی موچەخۆران، ئەوانە بەڕاستی عیزەتی نەفسیان هەیە، ڕوویان نایە لە خەڵکی داوا بکەن، ئەینا زۆرێکیان بەڕاستی خوانی ئێوارەیان یانی ئەوەنەیان پێ نییە خوانی ئێوارەیەکی چاک و ڕێکوپێک بۆ عایلیان دابین کەن. پێغەمبەری خواش فەرموویەتی وەڵڵاهی ئیماندار نییە، وەڵڵاهی ئیماندار نییە، وەڵڵاهی ئیماندار نییە. وتیان یا ڕەسوڵ کێ ئیماندار نییە؟ فەرمووی ئەو کەسەی کەوا خۆی بە تێر و تەسەلی بخەوێ بەڵام دراوسێکەی برسی بێ. قوڕ بەسەر هەموو لایەکمان ئەوانەن کوا دراوسێمان هەیە و برسیە و ئاگامان لێیان نییە، بە تایبەت دەوڵەمن و سەرمایەدارەکان. ئینجا ئەوەی کەوا خۆشبەختە و ئەهلی سەعادەتە، ئەو تقضی عنه دینا، کەسێک بەڕاستی هەژارە، نەدارە، قەرزارە، لە دوکانەکانە، بڕۆ دەفتەری ئەعمالی سەیرکە، لە دوکانەکانە قەرزێکی بۆ بەرەوە، نەجاتی بە و ڕزگاری کە، خوا ڕزگارتەکا، ئەهلی سەعادەتی. وە پێغەمبەری نازدار ئەفەرموێت، صلی اللە علیە وسلم، ولان امشی مع اخ لی فی حاجە احب الی من ان اعتکف فی هذا المسجد شهرا. پێغەمبەری خوا ئەفەرموێ، صلی اللە علیە وسلم، ئەگەر من هەڵسم لەگەڵ برایەکی موسوڵمانما حاجەتێکی پێویساتێکی بۆ جێبەجێ بکەم، پێم خۆشترە کە یەک مانگ عیبادەت و مانەوە و ئیعتیکاف یەعنی مانەوە لە مزگەوتا بنێتە عیبادەت. پێم خۆشە لە یەک مانگ مانەوە لە مزگەوتی خۆما ئەم مزگەوتی مەدینە کە نوێژێکی ڕکاتێکی بە هەزار ڕکاتە پێم خۆشە لە یەک مانگ ئیعتیکاف و مانەوە بۆ عیبادەت مادەم پێویساتی برایەکی خۆم جێبەجێکەم. ئیسلام ئەخلاقیاتە، ئیسلام ڕەوشتە، ئیسلام ئەوێ وات لێ بکا کەوا بە ڕەحم بی، بە سۆز بی، بە بەزەیی بی لەگەڵ خەڵقی خوا، لەگەڵ مەخلوقاتی خوا، بە تایبەت لەگەڵ مرۆڤەکانە، لەگەڵ ئینسانەکانە. ئەمە ڕەحمەتی ئیسلامە. پێغەمبەری خوا ئەفەرموێ، صلی اللە علیە وسلم، ومن کف غضبه ستره اللە عورته، ئەوەی غەزەبی خۆی بگرێ، ئەوەی کەوا عەیب و عاری خەڵکی داپۆشێ، خوای گەورە عەیب و عاری داپۆشێ لە قیامەتا. ومن کتم غیظه ولو شاء ان یمضیه امضاه ملأ اللە قلبه یوم القیامە رضا، هەر کەسێک ڕقی خۆی بخواتەوە لە کەسێک کە ڕقی هەڵساندووە، کە دژایەتی کردووە، کە خراپەی بەرامبەر کردووە، ئەوە خوای تبارک و تعالی ئەم کەسە لە ڕۆژی قیامەتا زۆر پلە و پایەی گەورەکا، دڵی پڕ ئەکا لە ڕەزامەندی پەروەردگار بۆ ئەو کەسانەی کەوا والکاظمین الغیظ والعافین عن الناس. وا نەزانی بەڕاستی بەختەوەری خەڵکی لە نوێژی زۆرایە، لە شەو نوێژایە، لە صیام النهر و قیام اللیلایە. ئەوەی کەوا کۆمەڵی عەمەلی کەمە و کردەوەی کەمە، پێغەمبەر ئاماژەی پێکردووە ئەفەرموێت تۆ ئەتەوێ بەختەوەری دنیا و قیامەت بی؟ ئەوەیە کەوا خەڵکی بەختەوەرکەی، خەڵکی بەتایبەت بە ئەم نیشانانە و بە ئەم خاڵانەی کە ئاماژەمان پێکرد. پێغەمبەری خوا لە فەرمایشترا ئەفەرموێت، ومن مشی مع اخیه فی حاجة حتی یثبتها اثبت اللە قدمیه یوم تزول الاقدام، هەر کەسێک لەگەڵ برایەکیا بڕوا پێویساتێکی بۆ جێبەجێکا هاوکاریەکی مادی و مەعنەوی بکا ئەوە لە ڕۆژی قیامەتا خوا پێکانی جێگر ئەکا لەسەر پردی سرات لە قیامەتا لەو کات و ساتەی کە پێکان خۆی ناگرێت لە خەوفی خوا و ترسی خوا. بەختەوەری بەختەوەری لە مانایە ئەتەوێ بەختەوەر بی ئەسعەدی خەڵکی بی من اسعد الناس اسعد الناس من اسعد الناس اسعد الناس ئەوەی کەوا خەڵکی بەختەوەردنی خەڵکی بێ ئەوەی خەڵکی بەختەوەرکە ئازیزان و خۆشەویستان و هەروەها فەرمایشتری پێغەمبەری خوا لەسەر ئەوانەی کەوا بەختەوەرترین خەڵکین ئەوەی ئەفەرموو وإن سوء الخلق یفسد العمل کما یفسد الخل العسل ئاگادار بن بەڕاستی خراپی کردەوەکانتان ئاکار و گوتارتان بەڕاستی کردەوەکانتان عەمەلتان ئەسووتێنێت تێکی ئەدا وەک چۆن سرکە هەنگوین تێکەدا. تا سەیرم تەشبیهە جوانەی پێغەمبەری خوا بکە صلی الله علیه وسلم چۆن سرکە کرد سرکە هەنگوین ئەشێوێنێت بەڕاستی وتەی خراپ کردەوەی خراپ بەڕاستی بێسیۆزبوون لەگەڵ خەڵکیە هاوکاری نەکردنی خەڵکی نەچون بەدەم خەڵکیەوە ئەمانە بەڕاستی کردەوەکانە تووشی فەسادەکە و تووشی ناوچوونەکات بۆیە ئازیزان و خۆشەویستان زۆرێکمان هەیە موسڵمانان قیام اللیل صائم النهار بەڵام بەداخەوە خەڵکی لە ئەخلاق و ڕەوشی ڕازی نییە خۆیشی بە بەختەوەری خەڵکی ئەزانێت نەخێر بەختەوەری خەڵکی لەوە خەڵک بەختەوەرکەی الراحمون يرحمه يرحمهم الله ارحموا من في الأرض يرحمكم من في السماء پێغەمبەری خوا فەرمێت سەڵات و سەلامی لەسەر بێ ئەوانەی کەوا بەسۆزن بە بەزەین ئەوانەی کەوا بە ڕەحمن بەرامبەر مەخلوقاتی پەروەردگار چ ئینسان بێ چ مەخلوقات بێ چ جەمادات بێ ئەوە خوای تەبارەوە ڕەحمیان پێکا کەسێکیش خوا ڕەحمی پێ بکا ئەو کەسە بەختەوەرترین خەڵکیە بۆیە ئەتەوێ ئەسعەدی ناس بی ئەتەوێ بەختەوەر بی بە تایبەت لەم مانگی ڕەمەزانە تاعەت و عیبادەتەکان و باشتر و چاکتر قبوڵ بێ بەوەیە کەوا. دڵت نەرم بێ، بە سۆز بی، بە بەزەیی بی، ئەخلاق بەرز بی، ڕەوشت بەرز بی، ڕەحم و سۆزتان هەبێ بەرامبەر مەخلوقاتی خوا لەسەر ئەرزا، با خوای گەورە ڕەحمتان پێ بکا. ئازیزان و خۆشەویستان فەرمایی زۆرە لەم بارەوە، بۆیە پێغەمبەری خوا لە فەرمایشترا ئەفەرمێت لەبارەی بەخشینەوە کە ئینسان ئەکاتە اسعد الناس بەختەوەرین خەڵکی ئەفەرمێت لە حەدیسێکی قودسیە فيما يروي عن ربه پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ فەرمی خوا فەرمێت أنفق يا ابن آدم أنفق عليك رواه بخاری و مسلم پێغەمبەری خوا فەرمێ سەڵات و سەلامی لەسەر بێ ئەفەرمێ خوا ئەفەرمێت ئەی نەوەکانی ئادەم ببەخشن خوا پێتان ئەبەخشێت. مانگی ڕەمەزان مانگی بەخشینە، مانگی دڵخۆشکردنی فەقیر و هەژار و نەدارەکانە، چەندین فەقیر و هەژار و نەدار ئێستا لەم ڕەمەزانە چاوەڕێی هیمەتی دەوڵەمەنەکانە، هیمەتی ئەوانەی کەوا هیمەتیان بەرزە ئەهلی سەعادەتن، خوا لە هەموو لایەکمان خۆش بی، خوا لە هەموو لایەکمان ڕازی بی، خوایە بمانکەی بە ئەسعەدی ناس، بەختەوەر بین، بەدبەخت نەبین، شەقی نەبین، ئەهلی سەعادەت بین، خوایە لە خۆمان و باوک و دایکمان خۆش بە، لە خۆمان و باوک و دایکمان ڕازی بە، خوایە لەو کردەوە خراپانە لامان دە، عەمەل و کردەوەکانمان بە فەساداوە، یا ربی خوایە لەسەر ئیمان و دین و مەحەبەتی خۆت و پێغەمبەر و صلی اللە علیه و ئەصحاب و ئەولیا و صالحان و خواناسان بمان ژێنەوە و بمان بن و زیندوومان کەرەوە لە دەرد و بەڵا و با و نەخۆشی و ناخۆشی خۆمان و ماڵ ماڵمان لادە، وڵاتمان پارێزاوکە لە هەموو نەهامەتی و نەگبەتیەک، پەروەردگارا لێت ئەپاڕێینەوە بە ئیمانەوە بمان ژێنەوە بمان بن و زیندوومان کەرەوە لە ڕۆژی قیامەتا پێکانمان سابت کە لەسەر پردی سیرات پێغەمبەر بانگمان بکا و دەرمان نەکا بۆ سەر حەوزی کەوسەر بانگمان بکا کۆمان کاتەوە لەژێر بەیداغ و پەرچەم و عەلەمی خۆیان کە نووسراوە لا اله الا الله ومحمد رسول الله بە دەستی موبارەکی خۆی ئاوی کەوسەرمان باتێ لە توینە توی نەگبەتی دنیا و قیامەت ڕزگارمان بێ. خوایە لە باوک و دایکمان خۆش بی، خوایە لە باوک و دایکمان ڕازی بی، خوایە خۆمان و باوک و دایکمان بە یەکەوە لە خزمەت پێغەمبەرا بین صلی اللە علیه وسلم. خوایە لێت ئەپاڕێینەوە بە ئیسمی ئەعزەمی خۆت شیفای نەخۆشەکانمان بەی، بە تایبەت ئەو نەخۆشانەی لە شاری سلێمانی و لە غەیری شاری سلێمانی و لە دەرەوە و لە ناوی وڵات داوای دوعای خەیریان لێ کردووین، قەوم و دۆست و ئەحباب، یا ربی خوایە شیفای عاجلی بەپەلەیان بۆ بنێرە. خوایە شیفای بە پەلەیان بۆ بنێرە، زەلیلی سەر جێگایان مەکە، دڵی هەموو لایەکمان خۆشکە، شیفای نەخۆشی زاهیر و باتنی هەموو لایەکمان بە، یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە، ئەوەی فەقیرە هەژارە نەدارە، سەبر و سەباتی بەیتێ ڕزق و ڕۆزی حەڵاڵی بەی، خوایە دڵی دەوڵەمەنەکانمان نەرم کەی، پڕ ڕەحمەتی کەی، بیانکەی بە ئەهلی سەعادەت، بە هاوکاری فەقیر و هەژار و نەدارەکان، خوایە هەر دەوڵەمەنێ دڵی فەقیر و هەژار خۆشەکا خوایە دڵی خۆشکەی. خوایە بیکەی بە کەشتی نەجاتی یاڕەبی خوایە هەر دەوڵەمەن و سەرمایەدارێک لە خەڵکی ئەگرێتەوە خوایە هیدایەتی بەی ئەگەر هیدایەت نادرێ ئەهلی هیدایەت نییە ئەهلی بەخالەتە خوایە لێ قبوڵ نەکەی خوایە لێت ئەپاڕێینەوە دەسەڵاتدارانمان بۆ هیدایەت بەی ئیمان و ئیسلام و ویژدان و ئەخلاقیان بەرێ یا ربی خوا هەر کەسێ دۆستمانە دۆستی بی هەر کەسێ دوژمنی دینمان ئەخلاقمان خاک وڵات و نیشتیمانمانە خوایە ئەگەر شیاوی داتە هیدایەتی ئەگەر شیاوی دات نیە خوایە تەفر و تونای کەی عالیەها سافلەها ژێرەو ژووری کەی یا ربی خوا لێت ئەپاڕێینەوە هەر کەسێ هۆکار و سەبەبکاری نان بڕین و قوت بڕینی ئەم میلەتی کوردەیە مایەی ئیزعاجکردنی ئەم میلەتەیە مایەی برسیکردنی ئەم میلەتەیە مایەی تێکدانی ئەم میلەتەیە مایەی فرۆشتنی وڵات وڵات و نیشتیمانە هۆکارە بۆ ئەوەی کەوا ئەمن و ئەمان لەم وڵاتە نەمێنێ یا ربی خوای لێ قبوڵ نەکەی یا ربی خوای لێ قبوڵ نەکەی یا ربی خوای میلەتێکین عاشقی پێغەمبەرین، عاشقی ئەسحابی پێغەمبەرین صلی اللە علیە وسلم، ئیسلاممان بە جوانی ڕێکی وەرگرتووە خوایە ڕەحممان پێ بکەی، ئەوەی ڕەحممان پێ ناکا خوایە ڕەحمی پێ نەکەی، ئەوەی دوژمنمانە خوایە لێی قبوڵ نەکەی، خوایە لێت دەپاڕێینەوە بەزەی بە موسڵمانانی غەززە و فەلەستینا بێتەوە، خوایە برسین، خوایە مەزڵومن، ستەم لێکراون، خوایە لەلایەن جوولەکەی مەلعونەوە، خوایە لێیان قبوڵ نەکەی، خوایە لە جوولەکەی قبوڵ نەکەی، جێش و جاجان تێک بشێنی بەسەرێکا. خوایە ئەو موسڵمانانە لە برسیەتی و نەهامەتی و نەگبەتی ڕزگار کەی، خوایە هەموو لایەکمان ڕزگار کەی لە زاڵم و ستەمکار و تاوانبار و جینایەتکار، یاڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە ئەوەی خزمەت بە مزگەوتەکان و بە ماڵەکانی تۆ ئەکا بەم دین و ئیسلامە ئەکا یاڕەبی خوایە بەرقەراری کەی، بە تایبەت ئەوەی خزمەت بەم مزگەوتەی کردووە خزمەت بەم مزگەوتە ئەکا خوایە هەمیشە بەرقەراری کەی. خوایە بیکەیتە کەشتی نەجاتی، شیفای نەخۆشینی خۆی و ماڵ و منداڵی، مایەی عیزەتی سەر سەربەرزی و عیزەتی دین و دنیای، آمین آمین اقول قولی هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين.